بۆیە لە ستۆدیۆ لەسەر ئەم باسە دەوەستین. دکتۆر بەدر قادر سورچی پسپۆڕ لە چارەسەری گیادەرمان لەگەڵمان دەبێت لە ستۆدیۆ. کاک دکتۆر زۆر بەخێر بێی. زۆر سپاس بۆ بەیانی باش ئێوەش. بەخێر بەیانی بێی. باش بەیانی باش سپاس زۆر بۆ ئێوە. سپاس. دکتۆر ئەو خواردنانە بێگومان تام و چێژێکی وایان تێکراوە کە نەک مناڵ گەورەش حەزی لێ بێ. بەڵام بۆچی ئەبێ کە خەڵک بە خواردنی ئامادەکراو لە قوتوکراو ینی خۆی بپارێزێت بۆ بێ نەیخوات هۆکارەکەی چیە لە کاتێکیشا تامی ئەوەنە خۆشە؟ بەڵێ خۆی دائیمەن خواردنە خۆشەکان هەموو جارێ ئەڵێن خواردنە خۆشەکان دائیمە خراپ ئەمە بێ شانسی بەخۆی وایە دائیمەن خواردنە باشەکانیش خۆش نین بەخۆی لەبەر ئەوەی چکە دائیمەن بەخۆی ئەو شەریکاتانێک کە ئەو خواردنان دروست دەکەن پشت بۆ دەبەستن مەسەرەن تام ڕەنگ بۆن دائیمەن زیاد دەکەن لە بۆ خواردنەکان ئەوەش وا دەکا کە دائیمەن کەسێک کە مەسەن کە خواردی ئیدمان بیتن یانی مەسەلەن حەز دەکا جارێش تریش بیخواتەوە لەبەر ئەو نەکەهە خۆشەی ئەو تامە خۆشەی و ئەو ڕەنگە جوانەش و ئەو با بڵێن ئامادەکردنەش لەبەرئەوەی کە سەیری کەی دەبینی هەموو خواردنە مەسەن ئامادەکراوەکان خێرا مەسەن ئامادە دەکرێت لۆیش پێ دەڵێن خواردنی خێرا یانی کەسەکە دێتن بە پەلەپەل قوتیەک ئوندۆمی دەینیتن و تۆزێک ئاوی گەرمی تێ دەکات و دە دەقەک دوو دەقە بە تایبەتیش ئەو کێشەیە زۆر لە ئەوروپا هەیە لەبەرئەوەی لەوێ گرفتی کاتە مەسەن ئەوروپا ئەمریکا لەبەر ئەوەی لەوێ بەڕاستی کات بەشیان ناکە لەبەر ژیانیان قورسە ینی مەسە ناتوانانی وەکومە دانیشی ئافرەتێک سێ ساعت چوار ساعت دانیشی مەنجەرەک یا پراغ یان دۆڵمە بکە یان کفتە بکە یان خواردنێکی کوردەواری بکە یان خواردنێکی قوڕس بکە بۆیە دائیمەن پشت دەبەستن بەو خواردنە خێرانە سوورکراوەیە ئیندۆمیە مەعکەرۆنەیە لۆیە لەبەر ئەوەیە بەڕاستی ئەو هۆکارانە وای کردیە کە با بڵێن ئەو ڕەغبەتەی لەسەر بیتن. باشە کاک دکتۆر خراپیەکانی چییە؟ باشە ئەوە باست کرد ینی تام و بۆن شێوازەکەی دیکۆر هەموو ئەوانە وا دەکا ینی هاوڵاتیان پێی پەیوەست بن ئاڵوودە بن بەڵام ئەگەر بیخۆین بۆچی خراپە؟ خۆی یەکەم شت بەخۆی بەنسبەت ئیندۆمی دەوان کە باسی بکەین بێجگە لە خواردن سوکراوەکان ڕێژێکی زۆر لە کاربۆهیدراتی تێدایە لە بەرەوەی چکە خۆی ئیندۆمی مەعکەرۆنیە هە مەعکەرۆنێ بەڵام لەبەر ئەوەی چونکە با بڵێن نیشاستەی تەواوە یانی با بڵێن ئاردی سفرە و لەگەر تەعامول کردین لەگەڵ مەجموعەیەک مادەی پارێزەر مەسەن حافظە لەگەر مەجموعەیەک نەکها ئەوان طبعا هەموویان موادی کیمیاوینە کە ئەو طبعا کە تۆ خواردنە دەخۆی زیاتر پشت هەموو دەکەوتە سەر نیشاستە یانی شەکرێکی زۆر دەخۆی و هەروەهاش مەجموعەیەک مەسەلەن مادەی وەکو با بڵێن مۆنۆسۆدیۆم پێ دەڵێن وەکو خوێ هەیە تەبعەن تێی دەکەن خوێەکە زۆر سوور نییە لەبەر مۆنۆسۆدیۆمە بەڵام کاریگەری زۆر خراپی هەیە لەسەر دڵ و لەسەر بۆڕەکانی دڵ و لەسەر با بڵێن دەستەی با بڵێن بەگشتی جا لەبەر ئەوە تۆ تۆ دێی مەسەلەن ڕێژەیەکی زۆر لە کاربۆهیدرات خوارد لە مقابل پرۆتین و مەسەلەن با بڵێن ئەوەی تێدا کەمە یانی با بڵێن مینێڕالەکان یان با بڵێن توخمەکانی وەکو با بڵێن کالیسیۆم و مەگنیسیۆم و زینک و ئەو مادانەی تێدا نییە بۆیە چیان کردیە پەنایان برتە بەر چیسەیەک مەسەلەن مادەی لەگەڵ تێکەڵ دەکەن کە ئەویش مەسەلەن بە حیساب کە گوایە لە با بڵێن وشککراوەی ئاوی مریشکە یان ئاوی گۆشتە وەکو بڵێن وەکو ماجی. باشە دکتۆر ئەوە کێشە لە مەعکەرۆنیەکەیە چونکە ئێمە مەعکەرۆنیە خۆین لە پاستایە لە زۆر شتی ترای خۆین بە تایبەت ئەوەی کە نۆدڵسەکانی لێ دروست کراوە ئەوە خراپە یاخود ئەو پارچە تامەی کە لەگەڵیایەتی کامیان؟ خۆی پارچە تامەکە کارەساتەکە لەویە ئەو لەبەروی با بڵێن زۆربەی شتەکان لەوێ دەکرێت بە حەقەت ئەگەنا خودی خۆی با بڵێن مەعکەرۆنەکە و با بڵێن ئیندۆمیەکە هەر یەکە بەس لەوێ یەک خراپی هەیە کە مەسەلەن با بڵێن شەکری زۆر یانی با بڵێن کاربۆهیدراتی زۆر واتە توانین بڵێین مەعکەرۆنیش خراپە؟ مەعکەرۆنیش ئەگەر زۆری بخۆین خراپە خودی مەعکەرۆنی خودی با بڵێن ئیندۆمیەکە ئەگەر کە ئێمە زۆری دەخۆین خراپە لەبەرئەوەی چونکە ڕێژەیەکی زۆر لە کاربۆهیدرات دەخۆین ڕێژەیەکی زۆر کە ئەوەندەمان پێویست نیە لە مقابل دائیمەن ئەمە دەبی کە خواردن دەخۆین دەبی سێ پێکهاتەی تێدابی پرۆتین با بڵێن چەوری کاربۆهیدرات بەڵام لەو حالاتە دەبینی زیاتر هەمووی شەکرە یعنی با بڵێن کاربۆهیدراتەکەیە چەوریەکە زۆر زۆر کەمە ئیلا گەر لەگەر با بڵێن کە تۆزێک چەوراتی یا مەسەن خۆمان یان نەخود لە لەو مادە وشکراوی کە تێی بکەین بۆیە دەبینین کێشەکەی مە لە زۆر شەکرەکەیە ئەگەنا خودی هەر مەعکەرۆنەکەیە ئا زۆر باش. مادە پارێزەرەکەی کە تێیدایە کە لە با بڵێن نەکەی دەکەن ئەوە ئەوە مشکیلەکەی لە بۆمە دروست باش. دەکاتن بەڵێ. کاک دکتۆر ئەم خواردنانە یان بەگشتی خواردنە خێراکان کاریگەری زیاتر لەسەر منداڵان هەیە یان لەسەر گەورەکان کاتێک کە دەیخۆن یانی دەزانین منداڵان زیاتر ڕەنگە ئاڵوودە بووبن یان پەیوەست بن بە خواردنی خێرا یاخود بە بەکارهێنانی ئەو خواردنانی وەکو هاوشێوەی ماکەڕۆنی ئەوانە کە باست کرد بۆ کامیان کاریگەری زیاتر دەردەکەوێ؟ بەخۆی هەردووکیان کاریگەریان لەسەر هەیە بەڵام منداڵ زیاتر لەبەرئەوەی چونکە منداڵ هەر خۆی با بڵێن سیستەمی بەرگری با بڵێن لاوازە لەبەرەوەی تازە مەسەرن تحکمی لەگەڵ ژیانەکە لەگەڵ ژیان بەرامبەر دەبتەوە بۆیە دائیمە منداڵەکان زووتر نەخۆش دەکەون بۆیە ئەو منداڵانە زیاتر کاریگەری لەسەر خراپ دەبی لەبەر ئەوەی دائیمەنیش با بڵێن گەشە دەکە ینی بنیەی جسمی کە دروست دەبیتن ئەو پێکهاتە خراپانە بڵێ ئەو مادانەی کە لە هەر خواردنێک تەنها هەر ئێمە خۆ لەو خوارد لەو خراپترمان چییە ئەمە سوورکراوەیە ئەو خواردنە fast food انەیە کە ئێمە پەتاتەی سوورکراوەیە مەسەلەن گۆشت لە ناو ڕوون سۆرکردنەوەیە باینجانە خۆ ئەو کارەساتترە لە ئیندۆمی ئیندۆمی شتێکی زۆ ئەگەر با بڵێ مقارنەی بکەین یەک بە دەیە بە مقابل بە با بڵێ fast food ەکانی تر ئەوانی کە سوور دەکرێتەوە لەبەرەوەی چونکە لەوێ کارەساتەکە لەوێیە زیاتر نەک لە ئیندۆمیەکەیە لەبەر ئەوەی دائیمەن منداڵ زیاتر تەحەکوم دەکا مەسەلەن با بڵێن لەگەڵ لەگەڵ ئەو خوا ئەو خواردنان لەبەر بەشداری پێکهاتەی جسمی دەکاتن تەبعەن کە ئەو مادە کیمیاویانەش کە لاشەی ئەو منداڵە دروست دەبیتن منداڵیش وەکو گەورە نییە بڵێ مەسەن هەموو شتێک بخواتن ئێستا تۆ کە خواردنی خراپە خۆی بە مقابل تۆ میوە دەخۆی تۆ سەوزە دەخۆی تۆ مەسەن چایە دەخۆی ئەوانە جێگرەوەی ئەوە بێت؟ نە ئەوانە چ دەکا با بڵێن دەرهینانی مادە ژەهراویەکانە خۆی ئیشی میوە و سەوزە چییە؟ بێجگە لە پێدانی کۆمەڵێک با بڵێم ڤایتامینات و توخمەکان، لە هەمان کاتدا لەبەرئەوەی ئەنتی ئۆکسیدانتی تێدایە، ئەنتی ئۆکسیدان چ دەکا هەر ماددەیەک لە لاشەی ئینسان چ مەسەلەن ماددە حافیزە بێ، چ مادەی زیادکراو بێ، چ مەسەلەن مادەی سووتاو بێ وەکو کە لە با بڵێم fast food ا هەیە کە تۆ ڕوون دەسووتێنی free radical دروست دەکا یان هەندێک پێکهاتەی کیمیاوی نوێ دروست دەکا کە با بڵێن کە وەکو بڵێن هاندانی دروستبوونی شێرپەنجە دەکەن یان بەشداری لە دروستبوونی شێرپەنجە دەکەن کە تۆ میوە و سەوزە دەخۆی دێ لاشە چ دەکات تەبعەن مەسەن بۆ تۆ سێوێک دەخۆی یان با بڵێن وشێ ترێک دەخۆی یان سێ دنکە فراولە دەخۆی بە هەزاران ئەنتی ئۆکسیدانتی تێدایە بە هەزاران مادەی با بڵێن ئەو ڕەنگانە ڕەنگی بێتا کارۆتین و ئەنثۆسیان و ئەو ڕەنگە سوور و زەرد و پرتەقاڵیانە هەمووی چ دەکا ئەو ماددە ژەهراویە دێتە دەرێ کەواتە ئێمە منداڵ لەبەر ئەوەی زۆر موتیع نیە بە با بڵێن بە میوە خواردن یان با بڵێن وەکوو مە هەست بە مەسولیەت بکاتن بۆیە زیاتر کاریگەری لەسەر دەبی زیاتر لەبەر ماددەکان لە لاشەی کەلەکە دەکا وا لێ دەکا تووشی چەندین نەخۆشی دەکا یەک لەوانەش کە مەسەن ئەو مادانەی کە هەیە بەرگری لەش دادەبەزێنی یانی تو ئەگەر بێت و بە مقابیلی ئەو ماددە خراپانە تۆ میوە و سەوزە نەخۆی بە مروری زەمەن بەرگری لەش دادەبەزی هۆکارەکەشی لە بۆ چییە لەبەر ئەوەی تۆ ماددێک دەخەیە ناو لاشەت لاشەت بەرگری لەشت مەشغول دەکەی بە چ لەبەر ئەوەی هەر ماددەیەک لە لاشەی ئینسان قابیلیەتە دەبی جسم بیر لێ دەکاتەوە چۆن فڕێی بداتن ئێ تەبعەن کە ئەتوش مادەک نەبی فڕێی بدەی کە ئاو نەخۆیەوە و کە سەوزە و میوە نەخۆی ئەو مادەیە بە درێژایی ڕۆژگار لە لاشەت کەلەکە دەبێ ئەبێ بە گرێ ئەبێ بە زیپکە لە دەم و چاو مەسەن ها گەنجەکان زۆر زیپکەیان لێ دروست دەبێ ئەبێ بە نەخۆشی ئەبێ بە مەسەلەن خڕبوونەوەی چەوری زیادە و تەبعەن ئەو نیشاستەی کەمە دەیخۆین لەگەڵ ئەو خواردنە سوورکراوەیە هەمووی ئەو ڕوونە خراپن کە ئەوەیش بەڵێ. دکتۆر ببورە دکتۆر بەدر ئێمە لە سەرەتای دەستپێکی پرۆگرامەکەوە هەندێک بابەت لەگەڵ هاوکارانمان ئامادەمان کردووە کە ئەم خواردنانە خراپە ینی هەر خۆمان پرسیاری ئەومان لا دروستە بە چی بخۆین دۆشاوی تەماتە ئەمە پەنیرەکان هەموو جۆرەکانی تر پێم خۆشە هەندێک بۆ نمونە خواردنت پێ بڵم بەدیلەکەیم پێ بڵێ بۆی هەم بینەران بیسەران و کابانەکان بە گشتی سوودی لێ ببینن بەدیلی دۆشاوی تەماتە و کەچەپ چییە؟ خۆت هەر خۆت دەتوانی هەر خۆت عینە بزە خۆی لێرە کەچەبەکە مشکلە کەچەب نییە تانی خۆت ڕاستەخۆ کەچەب دروست کەی خۆی کەچەب چییە هەر بەخۆی معجون تەماتەیە بەس چییە هەندێک مادەی پارێزەر و هەندێک نەکهە و هەندێک خوێی تێ دەکرێ خۆ دەتوانی ڕاستەوخۆ مەسەن ئافرەتەکە مەسەن شتێکی وا مەسەن تەماتەیەک لە عەسارە بدە جوان ڕێک و پێک مەسەن بە fresh ی تۆزێک گەرمی کاتن ئاوەکەی هەڵم بکاتن دەتانی کەچەبی ڕاستەوخۆ دروست بکە ئەگەر حەزی لە کەچەب بی ئەتوانی بەهاراتی تێ بکاتن مادە حافزەی با تێ نەکاتن با بێ مەسەن چکە لە بەرێ بەهاراتمان هەیە بەهارات هەمووی جیا دەرمانە. باشە زۆربەی مەرەگەکان بە شل بە دۆشاوی تەماتە ئەکرێ ئەتوانرێ تەنها تەماتە بەکار بێنرێ بەڵێ ئەتوانی تەماتە ڕاستەوخۆ تۆ تەماتە لە عەسارە بدەی ئەسڵەن زۆر بە تامترە و خۆی تەماتە هەر خودی تەماتە ئەو ڕەنگە سوورەی کە لە تەماتە هەیە خۆی دژە سەرەتانە خۆی دژە شێرپەنجەیە خۆی بەهێزکەری بەرگری لەشە. باشە بەدیلی پەنیر چیە؟ خۆی پەنیر تۆ پەنیر معلبمان پەنیری مەسەلەن fresh مان هەیە تۆ توانی پەنیری fresh ئا fresh مان هەیە خۆ خۆ کێشەی مە لە لە خواردنی پەنیر و با بڵێن کە چە بۆ ئەوە نییە کێشەی مە لەو مادانەی کە تێی دەکرێ ئەگەنە خۆ پەنیر پێویستە ئەسڵ پەنیر سەرچاوی ڤیتامین دیە پەنیر هەیە هەکار خۆت زانیوانی ناو پیتزا و لازانیا و هەموو ئەو خواردنانی تر جۆرە جیڕێکی ئێسترێکی هەیە کە چۆن ئەتوانرێ یانی لە بری ئەوە بەدیلەکەی چیە؟ پەنیری کوردەواریش عەینەن جیڕی هەیە ئەگەر بتەوێ ئێستا مە زۆر جار پەنیری خۆمان ئی بەم پەنیری مەڕوشت بەکار دێنین پیزاشمان پێ کردیە یان زۆر شتی لە ماڵێ پێ دەکەن فەتایرشتمان پێ کردیە و زۆر تەبیعیە. خۆ ئەویش بە هەمان شێوە ئەگەر ئەگەر مەسەلەن پەنیرەکە کەسەکە جوان بیکوڵێنی و یان جوان بیکوشی یان با بڵێن ئیشەکەی بە جوانی بکاتن خۆ پەنیری چێر بەرین لە شیری چێرە دروست دەکرێت لە شیری بزنی دروست دەکرێت لە شیری مەڕ دروست دەکرێت دەتوانی پەنیری خۆمان بەکار بینین کێشەمان نیە خۆ پەنیری خۆشمان هە بە هەمان شێوەیە. شتێکی تر کاک دکتۆر خواردنە خێراکان ئەوەی کە لە مارکێتەکان هەیە ئەمە لە قوتوندراون ینی ئەمە وەکۆی کە باست کرد کاریگەریان زۆرە بەڵام کاتێک دەڕۆی لە ڕێستورانتێک دادەنیشی بە شێوازێکی با بڵێن گەرماوگەرم بۆ دروست دەکەن ئەمەش بە هەمان شێوە هەر کاریگەری خراپی هەیە. خۆی بزانە ئەگەر بە نسبەت ئەمە خواردن کێشەمان نییە ئەمە تەبعەن دوو جۆرە خواردنمان هەیە خواردنی سوورکراوەمان هەیە خواردنی کوڵاومان هەیە گرفتی مە لەگەر ڕاستەوخۆیەکە نییە حتا ئەگەر تۆ ڕاستەوخۆش چووە مەسەرن ڕێستورانتێک ڕاستەوخۆ پەتاتەکەی بۆ سوور کردیەوە finger ەکەی بۆ کردی کنتاچی یان سکالوب یان هەر شتێکی کە لۆی کردی ڕاستەوخۆ کە ئەو با بڵێن دەیسووتێنی خۆی ئەمە لێرە لێرە گرفتەکەمان لە لە خودی شێوازی خواردنەکەی ئەوە هەتەمان هیچ کە هەڵدەگیرێ دیسان خراپتر دووجار خراپتر ئێستا کە ڕاستەخۆ تۆ دەیخۆی تەنها ئەوەیە کە ئەو ڕوونە سووتایە. ئەو ڕوونە کە دەسووتێ free radical دروست دەکا. ئەو free radical ە هۆکاری شێرپەنجەیە یان هۆکاری چەندین نەخۆشییە وەکوو دابەزینی بەرگری لەش. هەتا تۆ کە ڕاستەوخۆش دەیخۆی تۆ هەر زیان پێ دەگات. لەبەرئەوەی چونکە ڕوونەکە دەسووتێ. کە دەسووت تەبعەن هیچ ئەو پێکهاتەی با بڵێن سوودمەندەکان لەدەست داتن مەسەن ئەو ڤیتامیناتەی کە تێدایە یان با بڵێن ئەو توخمانەی کە تێیدا لەدەست دەدەی. ئەوانەش لە تەقیز دەڕوا خۆ بەس ئەوە نیە برێ تەنها ئەمن زەرەر لەوە دەکەم کە خواردنەکە دەخۆم نەخێر پێکهاتەی خواردنەکەش ئەوە دەی بۆیە کە تۆ بە کوڵاوی دەیخۆی سوودی زیاتر دەبینی لەوەی کە بە سوورکراوەی گرفتەکەی من لێ لەگە سوورکرانەوەکەیە نەک لەسەرەوەیە کە با بڵێن لەبەرەوەی تۆ ڕاستەوخۆ دەخۆی یان ناڕاستەوخۆ دەخۆی ناڕاستەوخۆ دوو زەرەری هەیە ڕاستەوخۆ یەک زەرەری هەیە کە ئەویش لەبەرئەوەی ڕوونەکە دەسووتێ. خۆی ئەسڵەن هەر ڕوونەکە خۆی لە خودی خۆی خراپە، کە دەشسووتێ جارێکیش خراپە، کە تۆش ئەو پەتاتەیە، ئەو گۆشتە، ئەو با بڵێن مریشکە دەخێنە ئەو ڕوونە جارێکیش خراپ دەبێ. یانی کەواتە گرفتەکە لێرە لە سووتانەکانە. سووتان و لەناوچوونی ڤیتامینەکان و ناوچوونی پێکهاتەکان و و چەوریی زۆریش چەوریەکی خراپ لاشەت کۆ دەبێتەوە کە دەبێتە هۆی گیرانی بۆڕی دڵ، دەبێتە هۆی با بڵێن قەڵەوبوون، دەبێتە هۆی چەندین نەخۆشی تر. باشە دکتۆر باسی قەڵەوبوونت کرد خواردنە کوردەواریەکان لەگەڵ خواردنە بڵێ ڕۆژئاواییەکان یاخود بە گشتی fast food ەکان تا چەند پەیوەندیان هەیە بە قەڵەوبوونەوە و زیانی کامیان زیاترە؟ بەخۆی دائیمەن چ با بڵێن خواردنە خێرایەکان بە گشت تەبعەن سووکراوەکان و برژایەکان لەبەر ئێستا پیزامان هەیە خۆ سووکراوە نییە ئەو برژاوە مثلەن یان کەبابمان هەیە مەسەن برژاوە یان مەسەن برژاو و سوورکراوە جیاوازە سوورکراوە قەزمان ئەوانەی کە لە ناو ڕوون سوور دەکرێتەوە برژاو ئەوەی کە دەبرژێ بە ئاگر دەبرژێ هەردووکیان سەرچاوەی با بڵێن کۆبوونەوەی کۆمەڵێک چەورییە لەگەڵ با بڵێن ئەو هەموو کاربۆهیدراتەی کە بەکاردێ لەبەر تۆ پیزا مەسەن سەیری کە دەبینی 250 غرامە 200 غرامی کاربۆهیدراتە وەنیە تۆ مەسەلەن پەتاتەی سوور دەکەیەوە هەمووی کاربۆهیدراتە وە چەوریشە کەواتە هەردووکیان سەرچاوەی قەڵەوبوونن چ چەوریە چ کاربۆهیدراتە بەڵام خواردنی کوردەواری ئەگەر سەیری کەی هەر سێ پێکهاتەی تێدایە و ئەوەندە چەوریەشی تێدا نیە مەسەن تۆ هەر خواردنێک مەسەلەن تۆ دۆڵمە ئامادە دەکەی مەسەلەن سەوزەی تێدایە مەسەلەن دەبینی ئەوە پەلکەمێوە مەسەلەن کوولەکەی سەوزە تەماتەیە باینجانە ئەوە کۆمەڵێک ئەوەی تێدایە لە هەمان کاتدا کەمێک برنجی تێدایە گۆشتی تێدایە و کەمێک ڕوونی تێدا لە ڕوونەکەش لەوانەیە با بڵێن دونجی دوونگ بیتن بەکاربینی ئەوەش لێرە خۆمان بێبەش ناکەین لە دۆڵمە نانە خۆ دۆڵمە هەموو دارێ دەڵێم دەرمانخانەی خواردنەکانە دۆرما ئەگەر دۆڵمە بە با بڵێن کە تۆ دروستی دەکەی بەو شێوەی کە ئێستا کوردواری خۆمان دروست دەکا دەرمانخانەیە لەبەر هەموو شتێکی تێدا باشە غذا متكاملە بەڵێ کاک دکتۆر ئەم خواردنانە هەر نەیکڕین بەکاری نێنین یاخود کە دەیکڕین بە شێوازێکی دیکە مامەڵەی لەگەڵ بکەن چۆن خۆمان بپارێزین؟ خۆی دەتوانی مەسەن ئەوەی حەزی لە با بڵێن شتی سوور کراوەیە ئەتوانی لە باتی لە ناو ڕوونی سۆردی کاتەوە ئەتوانی مەسەن تۆ پەتاتەیە مریشکە شتێکە بێی چەوری کە لە ناو فڕنی بیبرژێنی کاریگەریەکەی زۆر کەم دەبتەوە لەبەرەوەی لەو کاتە تەنها تۆ مەسەن تۆزێک هەم چەوری کەم بەکاردێنی هەمیش ناسووتێ ڕوونەکە ناسووتێ ئەو ڕوونێک کە ئێمە دەیسووتین لە ناو مەقڵی ئەوە کارەساتەکەیە ینی کارەستەکە لە ڕووستانەکەی بەڵام تۆ دەتوانی بیبرژێنی ئەمە نفسی شت ینی بە هەمان شێ بۆ شفتە و بۆ کوبە و هەمووی ئەتوانی شفتەش مەترسیەکانی ئەوەی کە کەمتر دەبتەوە ئەوانە ئامادەی دەکەن ئەو شفتە هەر مەترسی هەیە ئەویش وەکو کەم جیاوازی ڕێژەکەی زۆر کەم دەبتەوە 50 لەوانەیە ڕێژەی کاریگەری خراپی کەم دەبتەوە 50 زۆرە دوای توش مەسەلەن ئینسان دائیمەن حەزە ئینسان حەزە نەفسە. هەموو شتێک با بخوا بەڵام بە کەیم بیخوا تۆ هەموو ڕۆژێ هەر fast food fast food بە هەفتەیەک تۆ جارێک دەخۆی چل لێ نایێ تۆ لە مانگێک سێ جار چار جار تۆ خواردنی سوورکراوە یان ئیندۆمیەک یان شتێک دەخۆی چل نایێ بەڵام تۆ ڕۆژانە هەموو ڕۆژێ خواردنەکانت fast food مەعکەڕۆنە سوورکراوە هەموو برژاو ها تۆ بەلای خواردنە کوڵاویەکان دانێ ئەوە کارەساتەکەیە کێشەی مە هەموو جارێ ئەڵێم کێشەی مە لە زۆر خواردن و خراپ خواردنە یعنی ئەگەر ئینسان ژەهریش ڕۆژانە تۆ مەسەن ڕێژەیەکی محدد ژەهر بخۆی ناتکوژی هەتا ژەهر خۆ ژەهر قاتیلە وەنیە بەڵام ئەگەر تۆ بەسەن هەنجوین ئەگەر ڕۆژێ کیلۆیەکت خوا دەتکوژی هەنجوین خۆ ژەهر نییە کەواتە گرفتی مە لە زۆر خواردنە و لە کاتی دوای کاتە چشمان خراپ بەڕاستی خەڵک ئێستا زۆربەی ئەو fast food و خواردنە خێرانە زیاتر شەوان داوا دەکات خۆی کارەساتەکە لەوەشە زیاتر ئەو ئینسانە لەبەرئەوەی کە لەسەو با بڵێن دەخەوی ڕاستەوخۆ دەخەوی ئەو هەموو چەوری ئەو هەموو مادە خراپە ئەوەیە بۆیە دائیمەن ئینسان هەوڵ بداتن سیستەمی ژیانی خۆی بگۆڕی بەرەو بێتە ژیانش دەست خۆش دکتۆر پەیامەکەشت گەیشت کە ئیدی دۆڵمە مادەم سەرچاوەیە و ڤیتامینەکانە و زۆر باشە لەم و لە ژەمەکانی زیاترەکەین هەرچەند ئەمە لەگەڵ پیاوان یەک ناگرێتەوە چونکە دوژمنیان دۆڵمەیە بەڵام هەوڵێنی تر زیاتریش دۆڵمە دروست بکەین زۆر سپاس دکتۆر سپاس بۆ زانیاریانەی بێ زۆر بەخێر بێ.